ئەمە دەرەنجامی زیاتر لە سێ دەیە لە حوکمڕانی یەکێتی و پارتییە کە بەشێک لە هاوڵاتی و خێزان و منداڵانی بێ باوک لەلایەن کەسانی خێرخواز و لەڕێی ڕێکخراوەکانەوە هاوکاری دەکرێن. لەو چوارچێوەیەدا نووسینگەی سۆرانی دەزگای خێرخوازی بەخشین پێداویستی قوتابخانە و جلوبەرگی بەسەر 120 منداڵی بێ باوکدا دابەش کرد. ئەمڕۆ لە نووسینگەی سۆرانی دەزگای خێرخوازی بەخشین بە هاوکاری چەند خێرخوازێکی ئەم دەڤەرە و هەولێریش خوای گەورە پاداشتیان دا هەستاین بە دابینکردن و دابەشکردنی جلوبەرگ و پێڵاو و پێداویستی قوتابخانە بۆ زیاتر لە 120 قوتابی بێ باوک کە لە سنووری حەوزی سۆران و سنووری نووسینگەی سۆرانی دەزگای خێرخوازی بەخشین. بێگومان دیارە کە حکوومەت بە ئەرکی سەرشانی خۆی هەڵنەستاوە بەرامبەر بە خەڵکی هەژار و نەدار، بۆیە دەزگا خێرخوازیەکان و بە تایبەتی دەزگای بەخشین ساڵانە هەڵدەستێ بە دابینکردنی پێداویستی و جلوبەرگ هەمی قوتابخانە هەمی جەژنەکان بۆ کۆمەڵێک منداڵی هەژار و بێ باوک. دەست خۆشیی لە بەخشینەکەین خوا خێرەی بنویسێ خوایە وەڵا حکومەت چ هاوکاری ناکا هاوکاریان چە ناکا بە قوربان بم دەست خۆشی لێکەم خوا خێرەی بنویسێ ئەرێ وەڵا وەز خەرابە ئەرێ وەڵا وەز خەرە لە هەندێ خەراتر نابی. بەخوای ئێستا ئەمە هیچ کەس هاوکاریمە ناکە ئەمە بەخۆ کرێچینە پیاوم نەمایە ئەلانەک خردەخانی کرێ دانەخانیش درەجەیەک خەرابە سێ قات لایلۆنی لەسەرە پێم ناکرێ ئیمکانات نیە یان خانیەکی باش بین یان خانی دروست کەین. وەڵاهی دەست خۆشیان لێ ئەکەم خوا خێری ئەو خێرخوازانە بنوسی زۆر لێیان مەمنونین کە بەسەر نەکەنەوە. مامۆستایەکی ئایینی دەڵێ، چاوچنۆکی و بێخەمی دەسەڵاتی هەرێم وایکردووە ڕۆژ دوای ڕۆژ بارودۆخی هاوڵاتیان لە چەندین ڕووەوە خراپتر بێت. ئەو خەڵکە دەبێ خەڵکی ڕەزیل بەلانێ، دەبێ ئەو خەڵکە بەخیل و ئەو خەڵکە ڕشدانە، ئەو خەڵکە چاوچنۆکانەی چاویان بڕیوەتەوە ماڵی ئەو میللەتەی بەشی یەتیم و پێ خاوەن پێداویستی تایبەتیش نادەن، دەبێ ئەوانە لابدەن. دەبێ کەسانێک کە بێنن بێنە سەر شانۆ کە دەست پاک بن، دەست نوێژ بن، ئەو خێر و خێراتانە ئەکەن بە ئیزنی خوای گەورە. ساڵانێکە دەستەڵاتدارانی هەرێمی کوردستان لە پارتە سەرەکییەکانی پێکهێنەری حوکمڕانی، قەیرانی جۆراوجۆریان بەسەر هاوڵاتیاندا هێناوە و بێ ئاگان لە دۆخی ئەوانەی بەهۆی گەندەڵی و بەهەدەردانی سامانی گشتی لەلایەن ئەوانەوە دۆخی ژیانیان خراپە و چاو لە دەستی خێرخوازانن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.